دۆزی فەڵەستین بۆ ئێمە هاوشێوەی دۆزی هەر زۆر ناڕەحەت من یعنی کیمیاگەی هەڵەبجە ناڕەحەتی نەکردم باوەڕ بێ لە ناو کیمیاگەی هەڵەبجاو بوون چەندەها ئەسادی کەم بەسەر هاتووە ئەو ناڕەحەت نەبووم چونکی زوڵمەکە زۆر گەورە بوو زۆر من مسلمانم بە یەقینەوە قەتڵ و عامەکرێن بەناو دینەوە هەڵوێستێ نییە لەم جیهانەدا بەڕێزان ئێستاش پەیامی هاوسۆزی هەڵەبجەی بریندار بۆ میلەتی کورد هەر کەسێک زوڵمی لێ بکە ئێمە ئیدانەمان کردووە ئێمە لێرە لەم هەڵەبجە وەکو زانایانی ئاینی پیتاک و خۆراکمان کۆ کردەوە بۆ ڕۆژئاوا لەوە چێ خەڵکانێک ئەوە نەبینن ئێمە هەر کەسێک زوڵم لە میلەتی کورد بکە زوڵم لە میلەتی مسلمان بکە ئێمە دژایەتی ئەەکەین و ئیدانەی ئەەکەین ئەوەی کە ئەکرێت بەڕاستی گەورەترین ستەمە لەسەر خاکێک کە خاکی خۆیانە و زەوت کراوە لێە بەڵام چی بکەم خۆشم ئەمڕۆوە دەستبەستەم داگیرکەران لە چوار لاوە ئەمە کەمترینی هەڵوێستە کە گەلی مسلمان و مەزلومی کورد بە تایبەتی خەڵکی هەڵەبجە بەرامبەر بە گەلێکی تری مەزلومی مسلمان لە فەلەستین و لە غەزە دەری ئەبڕین هاوسۆزی خۆمانیان بۆ دەرەبڕین ئەڵێن ئێمەش وەکو ئێوە مەزلومین ئێمە وەکو ئێوە ستەم لێکراوین بێ وڵاتین بێ نیشتمانین ئێمە ئێوە دین کۆمانەکاتەوە مەزلومیەت ئەگینا زمانمان جیایە و پێشان ئەڵێن ئینشاءالله ڕۆژێک دێ ئێوەش وەکو ئێمە ڕزگارتان بێ ئێمە لە ستەمکاری گەورە ڕزگارمان بووە تا ئێستا لە کوردستانە ئازادیەکە هەیە هەرچەند لە ناو خۆمانە هێشتا نەمانتوانیوە پێ بنین بە هەندێک شتی بچووکۆ لە بچکۆلا تا خۆشتر و خۆشگوزارانتر بین ئەوەیان پێڵێن ئەڵێن ئێمە دڵمان لەگەڵ ئێوایە دوعاکانمان بۆ ئێوەیە داواکەین خوا ڕزگارتان کات بێدەنگ و کڕ و باسە بەڕێزان اللهم عليك باليهود الظالمين اللهم عليك بمن يتعاون معهم ومن يؤيدهم هەڵوێستی ئێمە لە ڕابردووە زۆر ڕوون و ئاشکرا بۆ کە ئێمە دەیان خۆپیشاندان و چالاکی لەم جۆرە فراوانتریشمان ئەنجام داوە بۆ ڕۆژاوا و بەردەوامیشین بۆیە بۆکو پێمان وتن بە یعنی جەنگ دەرەنجامەکەی هەرچێ بێت کارەساتەکان بۆ خەڵکی سڤیلێک ئەمە بەپێی هەموو یاسای نێودەوڵەتی و ئاینەکان خەدەغەکرا و ڕێپێ نەدراوە. إغوار صلاح الدين الأيوبي رحمه الله حررها سابقا وحاليا أصبح الدفاع عن المظلومين هو طبيعة مدينتنا التي وقع عليها الظلم والقسوة